سەرەتایە من هەمیشە با بڵێن تەماشای ئەو ئایدیا و شتاناکەم زۆر نزیکم لە با بڵێن لە برادەرەکان هەموو جارە discuss ی هەنێک بیرۆکەی بزنس و ئەو شتاناکەین جارێکیان زۆر سەیر بوو هەروە لەناکەوە باسی مۆزایەکمانە کرد ئەوەی کە بۆ نمونە میزۆپۆتامیا چییە یاخود ئایا شوێنەوارەکانە ناسین یان نا گرنگیان چییە؟ لەو کاتە زۆر پێم سەیر بوو کە هەنێ لە برادەرەکانم نەیانەزانی بۆ نمونە تێرمی میزۆپۆتامیا یانی چی یاخود ئێمە چ شوێنەوارێکمان هەیە گرنگی ئەو شوێنەوارانە لە ژیانی ئێمەیە چییە؟ منیش کەمە کەمە دەستم کرد بە research کردن لەسەر ئەو مۆزوعە لەبەرئەوەی ڕاستە با بڵێن لە مەکتەب خوێندوومانە یان شتێکی وا بەڵام ئێمە بەڕاستی شوێنەوارەکان ناناسین ئێمە لە وڵاتێکا ژین کە زۆر زۆر شوێنەواری تایە بەڵام بەداخەوە بەهۆی ئەو هەموو کێشەی security و ئەو هەموو شەڕانەی کە لە وڵاتەیە ڕوویداوە کە با بڵێن هەر لە دە ساڵی ڕابردووە چەند شەڕێک و چەند شتێک لە وڵاتەکەی ئێمەیا بووە بۆیە زۆربەی ئەو شوێنەواران داڕوخێن بەبێ خەڵک هیچ هەڵوێستێکی هەبێ یان دەربارەیان بزانێ حکومەتیش لە حاڵی ئێستایا با بڵێن capacity ئیداری نییە یاخود توانای مادیشی نییە بتوانێت ئەو شتانە بپارێزێت بۆیە کە دەستم کرد بە research کردن لەسەرەوە حەزم کرد ئەو شوێنەوارانە نەک تەنها خەڵکی دەرەوە بیان ناسن و ئێمە شانازیان پێوکەین بەڵکو خەڵکی ناوەوەش و گەنجانمان بیان ناسن و هەڵوێستیان هەبێ بەرامبەر پاراستنیان بۆیە حەزم کرد museum ێکی جوڵاو مۆزەخانێکی جوڵاو دابنێم بە ناوی هەوری. من بەهار عەبدولڕەحمان ئەلجمهور ئەندازیاری شارستانی و ماجستێرم هەیە لە کارگێڕی کار بە بزنسی هەوری بەشداریم کردووە کە مۆزەخانەیەکی جوڵاوە.